بینەرانی خۆشەویست و ئازیزی کەناڵی ئاسمانی پەیام، خۆشحاڵین لە دەرفەتێکی تر پێتان گەیشتینەوە لە بەرنامەیەکی تایبەت لەسەر کێشەکانی هۆڵە وەرزشیەکان. لەم بەرنامەیە تەوەرەکان لەگەڵ هەردوو میوانم گفتوگۆی لەسەر دەکەین و باسێکی تێر و تەسەی لەسەر دەکەین. میوانەکانم کاک دانا جومعە ڕاهێنەری نێودەوڵەتی هەروەها سکرتێری یەکێتی لەشجوانی هەولێر. میوانی دووەمیشمان کاک چالاک حوسێن پاڵەوانی یاری هێزی لەش و هەروەها ڕاهێنەری هێزی لەش و لەشجوانیش. بەخێراتتان دەکەین بۆ بەرنامەکە. خۆتان بەخێربن. سەلام سپاس. کاک دانا سەرەتا لەوە دەست پێ بکەین لەو ماوەیە دەبینین هۆڵە وەرزشیەکان بە داخراوی ماونەتەوە بەهۆی ئەوەی کەوا بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا بە بەربڵاوی دەبینین ئێستا ماوەی نزیکەی پێنج مانگە تەنها 18 ڕۆژ هۆڵە وەرزشیەکان کراوە بوونە ئەمە چ کێشەیەکی بۆ ئێوە دروست کردووە؟ بە تەئکید سڵام بۆ بینەران و گوێگران هەیە. خۆ خۆتان ئاماژەتان پێکرد لە هاتنی ئەو ڤایرۆس کۆرۆنەیە کە بەسەر وڵاتەکەی ئێمەش ئێمەش یەک لە وڵاتانە بووین کە تووشی ئەو بەڵایە بوون ئینشاڵڵا بە زووترین کاتشی کۆتایی پێ بێتن کە بەپێی ڕێنمایەکانی تەندروستی ئەو شوێنە کە داخراون وەکو سینەما هۆڵی وەرزشی ئەو یاریگایانە کە داخرابن مەڵەوانگاکان کافتریا زۆر شوێنی تر ئەوانە کە شوێنی مەترسیداریان لە قالبداین و یان لەو ڕێزبەندیان دانا کەوا دەبێت ئەو شوێنانە دابخرێت بەڵێ بەداخەوە بۆ ماوەی پێنج مانگ دەبێت ئەم شوێنانە داخراوە هەوک خۆت گۆتێت کە بۆ ماوەی 17 18 ڕۆژە کراوە ئەوی ترەنسیان دووبارە داخراوە ئێستا بە داخراوی دەڕۆن تەبعەن گرفتی زۆرمان بۆ دروست کرد گرفتی مەسەلەن لە ڕووی کۆمەڵایەتی دروست کرد لە ڕووی مەسەلەن بای گوزەرانی ڕۆژان ئەو کەسانێک کە ناهۆڵانە کاریانە لە ڕووی داراییەوە زۆر زۆر تەسیریان لێکرد لە بارەوەی کە هۆڵەکان ئێستا بارێکی زۆر قورسیان لەسەرە کە داخراون کریان لەسەر حساب کرا بابەتی زۆرتری مەسەرەن کێشەمانی بۆ دروستکردنەوە کە هۆڵەکان بە بەردەوامی داخۆ تەنها بەداخەوەش لە ناو شاری هەولێر ئەو شتەکە لێ ڕابینین مەسەن لە دۆک ئەبینین ئەبڕێ و ئەکرێتەوە دارەخرێ و ئەکرێتەوە بەڵام لە سلێمانی مەسەن کراوەیە مەسەن لە شارەکانی تر کراوەیە بەڵام لە هەولێرەوە بۆ ماوەیەکی زۆر هۆڵەکان داخراوە بەوەی کە ئەو شوێنان داخراون ئەو ڤایرۆسە لەو شوێنانە زیاتر تەشەنە دەکات و یا بڵێن زیاتر ئەمینێتەوە کە بە حکومی بڵێن بە بڕیاری بەڕێوەبەراتی بڵێن گشتی تەندروستی هەولێر ئەو بڕیار درایە کە لەلایەن وەزارەتی تەندروستیەوەش کە ئەو شوێن داخراوە دابخرێن ئەو شوێنە کە داخراون بەڵێ بە تەئکید تووشی گرفتی زۆر کردوین لە ڕووی تەندروستیەوە لە ڕووی باری دەروونیەوەش ئێمە زۆر کەس دەراتە هۆڵی وەرزشەکانی هەندێکیان بای تەندروستیان تەواو نەبوو مەسەلەن کە دکتۆر بای نووسیبی کەوا مەشاکلی مەسەلەن ئەژنۆکانیان هەبوو یاخود لاوازبوونی ماسولکانیان هەبووە یان بای دەروونیان باش نەبووە یانی دەهاتە هۆڵی وەرزشی کەمێک وەکو بڵێ دەروونەکەی ئەگۆڕا و دەچوە جەوەکی وەرزشی و هەندێک بە وەرزشی مەشغوڵ ئەبووە کە بتوانێت لە نەخۆشی بڵێ دەروونی یا بڵێ نەفسی دوورەکەوتەوە بەشێکیشیان نەخۆشی درێژخایەنیان لەگەڵ بوو یان کەوای نەخۆشی شەکرەیان هەبووە نەخۆشی زەختیان هەبووە زۆر نەخۆشی تریان هەبوو بە وەرزش دەیتوانین بتوانین سەیتەرە بکە و مەناعی لەشی بەهێز کە کە بەرگری لەشیش بەهێز بێت خۆت دەزانی لە هەموو نەخۆشی دەتوانی بەرانگی بیت یەک لەو مەسەلەن ڤایرۆسەش بە هەمان شێوە ئەگەر بێت و ئێمە بڵێن بەرگری لەشم زۆر بەهێز بێت دەتوانم ڕکابەری لەگەڵ ئەم ڤایرۆسە بکەم. بەڵێ سپاس کاک دانا. کاک چالاک وەکو خاوەن هۆڵێک زەرەرمەندی سەرەکی لەو بارودۆخە چێیە؟ یانی دەتوانین بڵێین خاوەن هۆڵەکان کە کرێیان لەسەرە فەرمانبەریان هەیە واروەها ئەو کەسانی کە سەردانی هۆڵەکان دەکەن ئەگەر ماوەیەکی زۆر مەشقەکانیان ئەنجام نەدەن ڕاهێنان نەکەن زەرەری لەسەریان دەبێت ئەگەر بە شێوەیەک باسیەوە بکەی زەرەرمەندی سەرەکی چییە لەو بابەتە؟ سەرەتا زۆر سوپاستان لۆ ئەو دەرفەتە جوانەی کە توانیمان لێ لە ڕێی کەناڵەکەین گۆ پەیامەکانمان بگەینین لە سەبارەت بەو زەرەرمەندە گەورەی بەخۆی زۆربەی لایەنەکان زەرەرمەند بوونە زەرەرمەندی یەکەم خاوەن هۆڵەکانن کە ئێستا مامۆستا دانش وەکوم خاوەن هۆڵە مەس ئێستا کرێی بینای لەسەرە کرێی کارەبای لەسەرە کرێی ئاوی لەسەرە ما عەدەوەی ئەو کەسانەی کە لە کنی ئیش دەکەن کرێی لەسەرە ئەوەنە هەموو دەبی لە بەرچ خۆی بدا مستعدێک ناکرێت لە هیچ ڕووەکیەوە مەسەر حکوومەت ئێستا کە و قانەکەی قەپات کردیا چی کردیا یاریزان و هیچ یاریزان لە ڕووی مامۆستا دانا کە خاڵەکانی هەموو دەستنیشان کرد یاریزان لە ڕووی دەروونیە و لە ڕووی تەندروستیە و ماعەدەوەی لە ڕووی جەستەوە جەستەوە کە تووشی شکست بووە کابرا چەند لە مێژە یاری دەکات ئێستا لێدا بڕەوە هەر لە ڕووی دەرونیەوە مرتاح نیە لە ڕووی جەستەوە تووش مس ئەوەی کە نەخۆشی شەکرەی هەبوو بەهۆی ڕیاضەوە کە ڕێژەکەی کەم تویان عەبی هەبوو واز لە عەب هینانی ئەوان ئێستا دەستی پێکردەوە جەستەی لاعیبەکان تێکچووە لە هەمە ئەوانە هەموو بەلایەک بەلایەش کەش کە ئەتو ئێستا لێرە هیچ هاوکارێک هیچ دەست دەست کەس نیە دەستت بگریتن ئایا کە قانەکە قەباتن چێ دەستیان بگری چێ زەرەریان لەگەدە مەسە ئێستا هەیە هەموو شتەکی لە پێناو قاعەکەدانێ کە ئەوانەی کە وەرزشکارن ئەوانەی وەرزشەکەیان خۆش دەوێتن لە هەمووی لە وەرزشی هۆڵی لەش جوانی نارێم هۆڵەکانی کەش دەرێم. کابرا هەیە ژیانی لەناو دەنوچکە وەرزەکەی خۆش بەس هەندێک هەیە بەرێ لە بۆ پارە پەیاکردن هاتە ناو وەسعی زەرەری بەویش کەتیا بەس لایەنی یەکەم کە زەرەریان پێکەوت ئەوانەی کە پەیوەندیەکی ڕەبتێکی تەواویان لەگە وەرزش هەیە وەرزشەکەیان خۆش دەوێت خینی خۆیان لەناو وەرزش دادەنێن دەبی ئێستا چ دەکاتن کرێیەکە لەسرە ئەوە لەلایەک مشلێ کرێ دانانەکەی کرێ کارە بە ئاوەکەشیان ئەو هەر لەسرە حکومەت هەر لێیان دەستین لەولا لەولاش لە هەمان کاتدا نەفسین ئەتوو خۆت خۆت دەخۆیەوە کە دایم لەناو هۆڵەکەتی مەسە دێن ئەمە وەک خۆمان کە دێن سەردانی هۆڵەکەمان کەسی لێ نییە بە تەنیا یاری دەکەی خۆش نییە ئەو نەخۆشیە ئیشاڵە خوای گەورە هەم لایەکی پارێزیتن ئەو نەخۆشی کەوەی لێکردین بەس ئەمە پێمان خۆشە لە ڕێگەی تەندروستیەوە وەکو تەندروستی تەندروستی خاڵەکان هەموو دەست نیشان کاتن ئایا وەرن سەردان کەن لە ڕووی تەندروستیەوە ڕێگەمان پێ بدەن کە هۆڵەکان بکرێتەوە کە ئایا کە هۆڵەکان داخراوە قەینا کافتریاکان شوێنە گشتیەکان کە کە کرایتەوە ئەوانیش با بە یەک چاو تەمەشاکەن لۆ بە یەک چاو تەمەشامان ناکەن بە یەک چاو تەمەشات کەن خۆشە بەس بەس هۆڵە وەرزشیەکانن لەو بینی جودا کردەوە هۆڵە سینەمایەکانیان جودا کردەوە مەسەلەن هەندێک شوێنی گشتی هەیە ئێستا لە ڕێگەی ڕێد بەندەکان کە داخرا دەبی دابخرێن لە هەمان کات دەکرایتەوە ئایا ئەوە لۆ کرایتەوە ڕێگەی پێدرا لۆ هیمە نەکرایتەوە ئەمە زەرەر ئێستا لەو وەزعی زەرەرمەندی یەکەم خاوەن هۆڵ و ڕاهێنەری هۆڵەکانن. کاک چالاک سەبارەت بەوەی ئیشاڵا خوای گەورە ئەو نەخۆشیەمان بە زووترین کات لەسەر لادەداتن کاک دانا چارەسەر چییە بۆ ئەوەی کەوا ینی ئەو بارە قورسە لەسەر خاوەن هۆڵەکان لەسەر ڕاهێنەرەکان لەسەر بە تایبەتی هۆڵۆشتەکان لا بچێتن چ هەڵوێستێکتان هەبووە لەوەی کەوا لە ئێستادا هۆڵەکان داخراون؟ ئێمە وەکو یەکێتی لەشجوانی شاری خۆمان لقی هەولێر، ئێمە وەکو سکرتێری یەکێتەکەم زۆر هەوڵمان داوە لایەن پەیوەندی دا مەسەلەن وەکو پارێزگای هەولێر وەکو قایمقامیەت دەتوانم بلێم برادەران بە نوێنەری مە تا وەزیر تەندروستیش ڕاونەستاون لەگەڵانش قسەیان کردووە بەڵام ئەمڕۆ لەو کات و ساتەی ئێستادا کە نەخۆشەکە زۆر زۆر بە دەرەجەکی یەکجار زۆردا بڵاو بوویتەوە بەسەر شاری هەولێر بۆیە مەسەلەن زەخت لە ئێمە دەکەن دان بە خۆمان دابگرین ئەو ماوەیەش کە بۆ ماوەی 20 ڕۆژی دیکە یا مانگێکی ترە کە بتوانین ئەو نەخۆشیە کەمێک نسبەکەی کەم بێت بڵێن بنبڕ بێت بنبڕ نابێت بە هۆڵی وەرزشیش بنبڕ نابێت بەڵام دەبی خۆشمان لەگەڵ نەخۆشیە ڕابینین یعنی وە بکەین ئەو شوێنانە کە داخراوە هەموو باری ژیانیان یعنی ژیانی گوزەران ڕۆژانیان لەسەری تێنی کابرا هیچ داهاتێکی تکەی نییە ئەمش سەحب عایلەیە ئەمەش مەسەرەن کارمەندی لەسەر یاخود کرێی لەسەر یاخود بڵێن کارە بەسە دەبێت بەدیلێک بۆیان دابنرێتەوە ئێستا بۆ نمونە مەسەلەن وەکو شاری ئیران وەکو وڵاتی بڵێن تورکیای ئەوان لەو شارانە هۆڵی وەرزشیان زۆرە حکومەت هەمویان تەعویز کردەوە یعنی ئێمەش خۆزگە مەسەلەن لەلایەن حکومەت و ڕاستە کە ئێستا نەک باری حکومەتی هەرێمی کوردستان کەمێک قورسە لە ڕووی دارایەوە باری قورسە ئێمەش بستن سەرەوە احتمال باریان قورستر کەین بەڵام دەبی چاوێک بە ئێمە بخشێن کە ئێمە هۆڵی وەرزشەکان لەسەر ئاستی کوردستان زۆر نین بەو دەرەجەی کە نەتوانین قەرەبووی دارایان لۆ بکرێتەوە یاخود مەسەلەن قەرەبووی کارمەندەکانیان لۆ بکرێتەوە یاخود کارەبایەکە و کرێکیان لەسەر کەم بکرێتەوە لەگە خاوەن ملکان چونکە هەمویان ئەوانە کرێچین کەسی خاوەن ملک نییە بڵێ خۆی ملکی خۆیتی و هەموو بە کرێچی نەهۆڵەکان دەتوانم بلێم سەتا 85 لەسەر ئاستی کوردستان لەسەر ئاستی شارەکەی خۆمان وەکو هەولێر سەتا نۆهەتی ئەوانە هەموو کرێچینە کرێچی خەڵکن خەڵکی مانگێک لێ خۆش دەبێت دوو لێ خۆش دەبێت سێ لێ خۆش بەڵام ئەویش ناتوانانی ئەویش زەریبە لەسەر حیسابە فا باڵانسێک دابندرێت لەلایەن و حکومەتەوە کە بتوانن کرێکە لەسەر لا بکەوێت بەلەم سەبارەت بەو نەخۆشی ئەو نەخۆشیە وا بینین درێژە دەخایەنێت یان هەر بە داخستنی هۆڵ وەرزشی و بە مەڵەوانگاکان و بە گشت یاریەکان تەنها یاری لەش جوان نییە هەموو یارێک داخرا مەسەن تایکواندۆ کیک بۆکسێنە ئەو شوێنەی کە داخراوە یاری وەرزشی ناو ئەنجام دەدرێت بە حکومی کە ئارەقە زۆر دەکەن بە حکومی مەسەن لە ڕووی تەهویە تەهویەکە نەک لاوازە بە حکومی ئەوەی کە بڕیارە لەسەودا کە ئەم ڤایرۆسە لەسەر کەلوپەلەکان زۆر دەمینێت بۆیە مەسەلەن زۆر ترسیان لەو شوێنانەیە کەوا ئەو شوێنان زیاتر تەشەنە دەکات لەو ڤایرۆسە. بەڵام کاک دانا پێویستیش نییە کە لە هەمان کاتدا خەڵک یانی لە ڕێگەی وەرزشکردنەوە توانای جەستەیی بەهێز بکاتن و ئەمە نابێتە هۆکارێک کەوا بەسەر نەخۆشیەکەشدا زاڵ بێتن یاخود لەو ماوەی کە لە ماڵەوە دەبێتن کێشی لەشی زیاد دەبێت لە ڕووی خۆی دەروونی بە قەلەق تەئکید دەبێتن. وەکوو بۆتم باس کرد دەبی خۆمان لەگەڵ نەخۆشی لێ ڕابینین یانی ئێمە بەس ئەو ئەو چەند ڕۆژەی مەسەلەن ئەو مانگەی بڵێن یا ئەو 15 ڕۆژە ژاوەستین بەشکم ئاستی دابەزینی ئەو شەپۆڵی کە هاتووە ڤایرۆسە مەسەن ڕۆژان 300 400 کەس ئەبینین تووشی ئەو ڤایرۆسە بێت کە بە پێی خۆی خەستەخانە تووشە بێت نازانین چەند کە لە ماڵە ئێمە زۆر جار باس دەکەن لێمە دەڵێن خۆ ئێمە گە بێن وەرزش بکەن بەرگی لەشمان بێز دەبێت ئێمە وا دەڵێن ڕاست دەکەین بەڵام ئەوی کە بەشداربووەکە دێتە ژوورەوە نازانین جارێ هەڵگرە یان هەڵگر نییە یان ئەوەی کە لە دەرەوە دێتە ژوورەوە ئێمە وەکو وەرزشوانی دەتوانین بڵێن بەرگی لەشمان بەهێزە ئەگەر تووشیشمان بێ ئێمە خۆمان کۆنتڕۆڵ دەکەین دەتوانین لە ڕووی بەرگی دەستەی خۆمان و ڕۆحی وەرزشی وەرزشوانی و ماسولکەمان بێزە ئەتوانی خۆمان لەسەر دابنێین وەلەو بەداخەوەش باس دەکەم لەسەر ئاستی عێراق ڕۆژانە یاری لەشجوانیش یاریزانی لەشجوانیش یاریزانی گشت یاریەکانش ئەوانش عەینەن بەداخەوە کە کۆنتڕۆڵیان پێ ناکرێت وەفات دەکەن یانی مردی و مردی وەرزشیمان زۆرە بەڵام ئەمە ئەوەی نازانین ئەوان کە دێنە ژوورەوە مەسەن ها فەحسکردنەکەیە لە ڕووی پێوەری ئەم ئامێری پێوەری گەرمیەکەی بۆ ئاگە گەرمیەکەی زۆر بنیە لە بێتە ژوورەوە یان تەعقیمکردنی دەستی من دەڵێم هێشتا ئەوە کافی نییە بۆی کە تو ئەگە بەشدار بوو بێتە ژوورەوە ئەو بەشدار بووە هەمووی کۆنتڕۆڵ نەکرا لە ڕووی دەرەوە لە تەندروستیەوە ڕا فەحسیان بۆ کرابێت ئایا هەڵگرە یان هەڵگر نییە فە بۆیە کە دێتە ناو ڵۆژکە لەبەر بەرژەوەندی گشتیش ئێمە چوار مانگە پێنج مانگە تەحەمولمان کردووە هەر لەبەر بەرژەوەندی گشتیش کە دەڵێم ئەنک و خوانەکە ناو هۆڵ وەرزشیەکان تووشی ئەو کارەساتە نەبین کەوا خەڵکێکی یەکجار زۆر تووش بێ وەلو ئێستا دەڵێم ئەگەر بشکێتە هۆڵی وەرزشی لە گشت هۆڵەکان 15% یاریزانی نەماوە خاوەن هۆڵەکان تووشی بەڵایش کەش بووینە یاخود بڵێن ڕاهێنەرەکان تووشی بەڵایش کەش بوونە ئەوەیە خەڵک هاتۆ پارەی داوە بۆ هۆڵ وەرزشی لە مانگی سێ یا لە مانگی چوار بوو یا لە مانگی دوو بووە پارەی داوە وەرزشی نەکردووە ئێستا دەبێت تۆ تەعویزی ویشی بدەیەوە تۆ ناتوانین کابرا پارەی دا بە تۆ تۆ هۆڵەکە داخراوە لەسەر ئەوەی کە هیچی وەرنەگرتووە هیچی دەبێت وەرنەگرتووە دەبێت تەعویزیشی بدەیەوە بابەتە لە هەمان کات تۆ کرێش لەسەر حیسابە شاگردیش لەسەر حیسابە فبۆیە بارێکی یەکجار قورس کەتە سەر گشت هۆڵە وەرزشیەکان بە گشتی یاریەکان نەک بەس یاری لەشجوانی لە رووی داراییەوە دەروونیەکەوە بابەتێکی ترە کە ئەم یاریزانانە ئێستا یاری ناکەن و بەشێک یاریزانمان هەبوو ئێستا بۆ پاڵەوانتی خۆیان ئامادە دەکرد کەوانە مەسروفێکی یەکجار زۆریان لەخۆ کردبوو ئەوان ئێستا هەموو هاتن و ئاستی رەقەم یەک سفرەکە یانی تۆ ئەمە هیچ مەسولکەی لەشیاندا نەما هەموو دابەزێ ڕاستە زۆر جار جلەشمان لەوەی دەبێت دەڵێن چی تایە بڕۆن لە پارکان وەرزش بکەن وەرزشکردن زۆر زۆری هەیە وەرزشکردن هەیە مەسەلەن ڕاستە لە پارک دەکرێ و ڕاکردنەوە کەمێک شناو دەکەی کەمێک یاریەکان بەڵام هەوکو هۆڵی وەرزشی نابێت هۆڵ وەرزشی یەکجار زۆر ئامێری تەندروستی تێدایە و ئامێرانە تاکە تاکە ماسولکان لەشتدا کە چۆن بەکاری بینت و چۆن بتوانی قەبارەیان زیاد بکەیت یاخود بەهێزیان بکەیت یاخود لەوەی کە لە لاوازبووندا بلین قوتاری کەیت فبەڵام بەداخەوە یانی ئێمە زەرەرمەندی یەکەمین لە زۆر ڕووەوە زەرەرمەندی یەکەمین ئەوە لە دەروونیەکەمانەوە لە لایەکی یارزانکی زۆرمان لێ ڕۆیشتن یانی لەو وەرزشەی دوورکەتەوە کەتە مەسەلەن بەداخەوە دەڵێ مەسەلەن وەک کاک چالاک گۆتەنێ ئەی ئەمە لە ڕێزبەندی مەترسیدارەکان کە لەگەڵ ئێمە سینەماکانە یا بڵێن لەگەڵ ئێمە مەسەلەن بڵێن کافتریۆ گازوونەکانە بەس بەداخەوە سینەما نەکرایەتەوە بەڵام کافتریاکان و چایخانەکان گازوونەکان کراوە و چەند ڕۆژی ڕابردوو بینیمان لە شەقامی ئیسکان کە ئەو کافتریانە کرابوونەوە بە هەزاران خەڵک لەوێ دانیشتبوو کەوا کە تەماشای تەپ تۆپانێکیان و یارییان دەکرد و فە ئایا بۆ ئەوان بەو شێوازە بۆ ئێمە بەو نەوعە توندییە کە لەگەڵ ئێمە تەعامول کە بە تایبەتی شاری هەولێریش یانی ئێستا زەختەکە زۆر زۆر لە ڕووی وەرزش کردنەوە لەسەر شاری هەولێردا هەیە لە هیچ شارەکانی کوردستان بەو دەرەجە بەم شێوەیە توندە نەکرا هیوادارین ان شاء اللە ئەمەش بە زووترین کات لەسەرمان خەڵاس بێت. ان شاء اللە کاک چالاک لە ناوەڕاستی مانگی شەش بۆ ماوەی دوو هەفتە هۆڵەکان کرایەوە بەڵام ئەوەی ئێمە بینیمان لە چاو ئەوەی کە پێش کۆرۆنا هەبوو زۆر جیاواز بوو، هۆڵەوەرشیەکان زۆر بە چۆڵتر دەبیندران. پێت وایە ئەگەر لە ئێستاشدا هۆڵەوەرشیەکان بکرێتەوە کاریگەری لەسەرەوە دەبێتن کەوا خەڵک ترسێکی لەوە نیشتووە کەوا خەڵکێکی زۆر توش بووە نەتوانێت بەو شێوە جارێشتر سەردانی هۆڵەوەرشیەکان بکات و ئەوە لایەکیان دیوی دووەمی پرسیارەکەشم ئەوەیە خەڵک چی بکە لە ماڵەوە بۆ ئەوەی لە وەرزشکردن دانەبڕێتن و و توانای جەستەیی خۆی لەدەست نەدا. کاک حوسێن گیان لێرە لە هۆڵە وەرزشیەکان مەقسەد ئێستا پرسیار یەکەم کە ئەوە بوو ئایا چ بکە مەقسەد لە ڕووی تەندروستیەوە لیان بەخۆی هۆڵە وەرزشیەکان کە ئێستا هەژدەی پێنج کراوە لە ناو ڕەمەزانی کراوە دەکات یازدەی ڕەمەزانی کراوە لۆ لە کاتی جێژنی پاش جێژنی ڕاستەخۆ قەبان تقریبا نزیکی هەژدە ڕۆژ کردیانەوە لە هۆڵە وەرزشیەکان لۆ چۆل بوون ئەو کاتیش باش بوو ئێستا بکرێتەوە بەڕای من چۆلتر دەبێت چونکە لۆ لێشاوەکە زۆر بە جدی زۆر یعنی لێشاوەکی وایە ئێستا هەر عایلەک هەر خێزانە کە تەمەشای دەکەی لە چاردەورەی خێزانێک دوو خێزان کەسەک ئەندامەکانی خێزانەکەی توش بووە ئەو لایەک دێتن لە هۆڵە وەرزشەکە ئێستا کەس سەردانت ناکە وەکو هۆڵ وەرزش بێ سەردانت کە بە ترسەوە دێ ئەوەی کە دێ ئیلا ئەوانە دێن کە خولق و خولیای وەرزشەکەیان هەیە ئاواتی وەرزشەکەیان هەیە مەسەل تەمەنەکە لە گەورەشەکە بەس ئێستا مەسەل تەمەنە گەنجەک دێ یان یەکێک دێتن لە ئەو بەکو مۆدێرن دێ مۆدین مەسە ئێستا هەندێک لە وەرزشی ئێستا لە کوردستان چمان لێ کردی ئەمە وەرزشمان زۆربەی کات بەلایانی مۆدێرن دابردیە ئەمە نامانوێ بەلایانی مۆدێرن مەسە ئێستا ئەوانەی کە ریاضەمان خۆش دەوێ و لە خینمان لەگەر ریاضەکەی دیکە حەزمان لێ وەرزش لە کوردستان ببتە کەلتور وەکو ئەو دەوڵەتانە مەسە ئێستا وەکو یابان بینە کابرای لە لە ڕووی ریاضی ئەسن و هەر وەرزش بەیانیان هەر دەستن بە کۆیەکی گشتی دەستن لە پارکان ریاض دەکەن لە هۆڵەکانی وەرزشی ریاضە دەکەن ڕوعی مەسە خۆراکی ڕوعی پێ دەرێن خۆراکی ڕوعی کە تو وەرزشت کرد جەستەت سەهل دەبتەوە لە ڕووی تەشەنوجاتەوە لە ڕووی سەعیەوە لە ڕووی نەخۆشیەوە لە ڕووی زۆر شتەوە لە ڕووی دەروونیەوە ئەتوو لەلایە چارەسەرت کرد لە هەمان کاتدا ئەتوو کەسەکی چالاک دەبی لە ژیان لە هەموو کێشەکان چاڵ ئاسانتر دەتانی بەسەر کێشەکان بەسەر گرفتەکانت زاڵ بی ئەو. لە هەمان کاتدا ئەوان وەکو پرسیاری یەکەم وەکو پرسیاری دووەم کە لە وەرزش لە ماڵەوە چ بکەن ئەوانەی کە دەترسێن یان ئەوانەی کە ناتانن بێنە هۆڵە وەرزشیەکان گەمە ئایرۆبیکیەکان مەسەر گەمە جوولە سەریعەکان دەتانن بکەن مەسەر پاسکلیان هەیە لە ماڵەوە یان جیازی ڕاکردیان هەیە یان دەتانن بە خۆیان سبەینان بە تاک بچنە دەرەوە وەرزش بکەن غاردانێ بکەن چەند ماش چەند وەرزشەکەی دەتوانین لەناو ماڵەکەی خۆی بکات وەرزش هەردەم پێویستە خاستن لە بۆ ئەو نەخۆشیەکەی ئەو نەخۆشیە دکتۆرەکان لە هەموو جیان هاوار دەکەن دەرێ بەرگری جەستەتان بەهێز کەن ئەوانەی کە بەرگری جەستەیان لاوازە زۆر خراپ تووشی ئەو وەسعی دەبن خوای گەورە هەموو لایەکمان و مەسەل ڕوو مەترسی مردنیان دەکاتەوە ئەوەی کە بەرگری جەستەی بەهێزە باشترتانی زاڵبی لەسەر ئەو وەسعی زووتر تەندروستتر دەبتەوە لۆیە وە باشە ئەمە لە ماڵەوە هەر هەمومان هەموو تاکێکمان ڕوو لە وەرزش کەین هەیە دەرێ مەجالم نییە ئەتو لە 24 سەعات دەتانی 20 دقە مەجال وەگری دەتانی چل ئەمن نارێم سەعاتێک سەعاتێک نا بەس دەتانی 20 دقە ئەو 20 دقەی کە لە دیار تیڤیەکە دادەنیشی لە دیار بەرنامە و مەسەد فلیمەک دادەنیشی نا لە دیاری دامەنیشە وەرە وەرزش بکە مەسە ئیلا وەرزش مەسە ڕاکردە شناوە لەولایە گەمەی بەتنە ئایرۆبیچەکانە هەر نە هەرنە ئاسانترین یاری کە دەتانی بیکەن حەبلانیە سەعبلانی ئەوەی کە دەرێ پێم ناکرێ دەتانی ڕۆیشتن بکە سە 20 دقە هەر دەستم 20 دقە دبێک ئاوی مقەتەر لەگەڵ خۆم دەجێڕم 20 دقە ڕۆیشتن دەکەم ئەوجا ئایا لەو شوێنەی کە لێم ئەگە پارکی لێبی هەوایەکی سافتر دەرونیە وەکو دەرونیە هەر مرتاح دێتەوە سعاتێکی خۆش ئەمە هەر ئەو خواردنێک کە ئەمە دەیخۆن ئەو خواردنێک کە ئەمە دەیخۆن ئەوەندە دانیشە و دانیشە هەر جەستەمان تووشی ژەهرایی بوون دەبی خاستن بەخۆی ملەتی مەوەیە وەسعەکەی وایە لە شەکر ئەوە یەکەمین لە چەوری یەکەمین لە سووری یەکەمین ئەوە نانەوە هەر لێگەڕێک گەنم دەکەگەن ئەمە هەموو ئەو خواردنانەمان هەیە جوولەشمان کەمە نایسوتێنی ئێ جەستەمان تووشی قەڵەوی و کێش زیاد بوون و ئەوجا دووربی لە هەموو لایەکمان تووشی سوکەری و زەخت و نەخۆشی مەعیدە و کێشمان کە بەس زیادی کرد تووشی چۆکێشە و پشت ئێشە و ئایا ملم دێشی ئاژانە سەرم کرد ئایا چەوری خین مەس ئەو ئانێ هەموو نە ئەو نەخۆشیە کە هاتی ئەمە باوە بکەین لە ماڵەوە بۆ مەسافەی با 20 دقەبی ئەمە نارم زۆر بڕۆ سعاتێک نە 20 دقە هەر نە هەر نەخۆ دەتانی ڕۆیشتن بکەیت ئیستفادەی زۆری لێ دەکەی بەرێ پشتگیری وەمە کە هەموومان هەموو تاکێکمان وەرزش بکەین لە ماڵەوە. کاک چالاک ئەگەر کەمێک بگەڕێینەوە دوا لە سەردەمی کۆرۆنا کۆرۆنا نا بەڵام لەو چەند ساڵەی ڕابردوو دەبینین خەڵکێکی زۆر سەردانی هۆڵە وەرزشیەکان دەکاتن یعنی ڕەغبەتێکی زۆری پەیدا کردووە ئەوە دیوی پرسیارم لە تۆ هۆکاری چیەکەوە خەڵکێکی زۆر لەو چەند ساڵی ڕابردوو ڕووی لە هۆڵە وەرزشیەکان کردووە دیوی دووەمی پرسیارەکەم بۆ کاکدانە کاکدانە هەست ناکەی زۆری هۆڵە وەرشیەکان بۆتە بەشێکی لایەنی بازرگانیش بەشێک لەو هۆڵانەی کە دەکرێتەوە تەنها بۆ لایەنی بازرگانی بەکاردێتن سەتا کاک سالاک وەڵامی پرسیارەکەم دا دواتر کاک دانا وەڵامی پرسیار و ئۆچی خاڵێکی زۆر جوانن لێت دەستنیشان کرد ئایا خەڵکەکی زۆر لۆیە سەردانی هۆڵە وەرزشەکان هۆڵە وەرزشی خاستن یاری ئاسن بەخۆی ڕەبتی لەگە هەر هەموو یاریەکان هەیە هەرچی یاریەکی دەبینی لە جیا مەسەر گەمە قیتالیەکان بە شێوەکی گشتی دێ گەمەی ئاسن لەگە دەکاتن گەمەی مەسەر گەمەیەوە لەش جوانی هیچ چارەسەرە سروشتیەکان دێن مەسەر پزیشکە ئازیزەکان کە مەسە لێرە چارەسەریدانی هەموو لە ڕووی وەرشەوە ڕووی ئاسنەوە لە ڕووی جەستە ڕێکی خستن کێشدا بەزاندن مەسە کێش بەسەری خستن لە هەمان کات ئەوانشم لە ڕووی دەرونیەوەش هەم یاریزان مەسەر یاریزان کە ئێستا دێتن ئەو چەند ساڵی کە یاریزان ڕوویان لەو وەرزشە کردووە یەکەم شت خەڵک ڕوو لە تەندروست باشی دەکاتن دەیەوێت تەندروستیەکی باشتری هەبیتن لەوەی کە تەندروستیەکی خراپی هەبیتن دووش گەنجەکان زیاتر کە گەنجەکان ڕوو پێ لە بۆی جەستەکی جوانتریان هەبیتن ئایا ئەوجا لە ڕووی ئەوەی کە وەکو مۆدێرن کابرا دەیەوێتن جسمێکی مۆدێرنی هەبیت و ڕوو لاسایی ئەکتەرەکانی فیلم لەسای ئەکتەرەکانی فیلم کەسە ناوبانکان دەستیان وەکو وان لێکەن یان لە ڕووی مەسەل چەند لایەنی دکەوین هەیە هەر لە ڕووی جەستەی عەزلێ لە وەرزشەکەی وەرزشی دەکات زۆر ڕوومان هەیە کە پەیوەندی بە وەرزشی ئاسنەوە هەیە ئاسن لۆیە ئەو چەند ساڵی ڕابردوو خەڵکیمە زیاتر فکرەی بۆوە ڕۆشنبیرتر بوو تێکەراوتر بوو ئایا ڕوو لە تەندروست باشی بکاتن ڕوو لە هۆڵەکان کە لە ئەوی کێشە و گرفتەکانی خۆی بەعادەتەن چارەسەر کاتن بەڵێ سەبارەت بە کردنەوە هۆڵی وەرزشی لەسەر ئاستی شاری هەولێر بڵێن ئێمە گەر لەسەر باسی ساڵای نۆتەکان بکەین تەبعەن بڵێن نەسەمەی عراق بە عامەتە ملێن 18 ملیۆن 19 ملیۆن بوو ئێستا مەسەر نەسەمەی عراق گەیشتە بۆ 40 ملیۆن تا 42 ملیۆن تەبعەن هەموو شتێک زیاد دەکات یان ئەو کاتیش ئێمە دەتوانین بڵێین مەسەلەن بە دەست دەژماردرا لە لەسەر ئاستی شاری هەولێر لە مەسەلەن چێشتخانەکان یاخ بڵێن لە گەرماوەکان ئێستا چێشتخانە چێکجار زۆر کراتەوە لە ڕێی مەسەلەن بازارەکان وەکو کات خۆ بە زەمان گۆ قەیسەری هەیە ئێستا زۆرترین مۆڵ هەیە. هەموو شتێک تەبعەن زۆر دەبێت و لە بۆیە تو خەڵک زیاد بووە شارەکەت گەورە بووە هەموو شتێک پێویستە تو مەسەلەن نسبەی زیاد بێت عەدەدی زیاد بێت نابێت تەحدید بکرێت بۆ چەند خەڵکێک کە بوێت بەس ئەم وەرزشە بەکاربێن بەڵێ ئێمەی وەرزشوان یاری وەرزشوان کە لە ساڵانی 90 وەرزشیمان دانا تەبعەن بە بە بڵێن بە مادەی خۆمان بە پارەی خۆمان توانیمان ئەو هۆڵ وەرزشە دابنێن بۆی نەک کە پێی دەوڵەمەند بەس کە ئەمە حەز و خولیامان لە وەرزشەیە بوو کە ئەو وەرزشەمان خۆش بیست حەزمان کرد لەشولارمان جوان بێت تەندروستمان باش بێت ئێمەش تەبعەن کە چۆن هاتە ناو وەرزشەش دەهاتنە سەر ئەفلامەکان لە فلیمە و سینەمایەکان ئەمان دیت کە لەشولاری ئینسان زۆر بە نەوعە چکە ئەگۆڕێت یانی ئەو ماسولکان وا قەبارەی گەورە دەبێت و یان بەهێز دەبێت لە کوێن دەرێ بە کوێن دەرێ یەڵا هۆڵی وەرزشەکان بوو ئێمە پێمان باش کەوا هۆڵ وەرزشەکان لە هەولێر من و چەندین برادەری تری هۆڵی وەرزشیمان دانا کەوا خەڵک بێ وەرزش بکا بۆ تەندروست باش بوون و بۆ نەخۆشەکان و بۆ نەخۆشەکانی دەروونیش و نەخۆشە درێژخایەنە بەڵێ ئێمسە کە دەبینین لەسەر ئاستی شاری خۆمان باس کەین بڵێن هۆڵی وەرزشی زۆر بووە من دەڵێم هێشتان زۆر نیە لەبەر ئێمە پێوەرێکمان هەیە لە هەر گەڕەکێک دەڵێن مەسەن هۆڵێکی وەرزشی دابێت کە دووریان لەگەڵ یەک بە 1000 مەتر بێت عەدەدی گشتی ناو هۆڵی وەرزشەکانی ئاستی سنووری هەولێر ناگاتە 140 هۆڵی وەرزشیش بەڵام دەلێم لە لە بەغا کە سیستەمێکیان دانیا هەر هۆڵ وەرزشێک و هەر کەسێک هەستاوە بۆ بزنس بەکاردێنی بۆ بازرگان دەتوانم بڵێم 10,000 هۆڵی وەرزشی هەیە یعنی لەسەر ئاستی شاری بەغدا بەس 10,000 تا 15 هۆڵی وەرزشی هەیە بەڵام لەسەر ئاستی شارەکەی هەولێر بە 140 تەیە پەرت بووینە شێوازێکی پێوەرێکیان هەیە ئەوەش کە لایەن یەکێتیەکەی لە جوان لە قیاولێرێک کە پێوەرەکە مەسەن 1000 مەتر لێک دوور بن و هۆڵەکە 400 مەتر بێت یەک ڕاهێنەر بۆ هەیە لە یەک هۆڵ وەرزش بکە ف بەڵام مشکلەکەی ئێمە چیە خەڵک کەم وەرزش دەکات بە پێی ئەو هۆڵ وەرزشانە کە دەبین زۆرە بەڵام بۆ هەر هۆڵ وەرزشەکان نسبەیان لە 100 تا 200 نەفەر زیاتر نییە ئەمەش کەمە بەڕاستی یعنی ئێمە دەتوانین بڵێن ئێستا هۆڵ وەرزشیمان زۆر نییە بەڵام کە هۆڵ وەرزشی هەیە دەڵێن بەسە بە پێی ئەوەندە خەڵکی کە وەرزش دەکات خەڵک وەرزشکردنەکەی کەمە زۆری مەسەلەن هەیە وەرزشەکەی بە هەڵە بەکاردێنێت هەیە مەسەلەن بەس دەچی بۆ ڕاکردن هەیە دەچیتن مەسەلەن لە ماڵ کەمێک وەرزش دەکاتن وەرزشکردن دەبێت بە تەندروست وەرزش بکەیت دەبێت لە ڕێگای ڕاهێنەرێکی باوەڕپێکراو خەڵکێکی بە ئەزموون لەو بوارانە نەک بە زیای لە جوان لە گشت یاریەکان بەڵام ئێستا توان بلێن بەداخەوە یاری مەچتە یاری وەکوم بوتە بە مۆدێل ئەی وەکو خۆتان باستان کرد لە سینەمایەکان یان لە خۆ برادەرەکە یاخود کەسێکی وەرزش دەکات نەک ماسوکەی و جوانە بە ئەمیش بچم وەرزش بکەم و بە زووترین کات دەبێت لەش و لاری بگۆڕێت ئەمەیان مەشاکل و بەڵام نیسبەتەکە دروست دەکات دەچنە بۆ ئاقاری خراپ ئەم جارە بۆ ئاقاری بەکارهێنان دەرزی وزە بەخش و بۆ ئاقاری مەسەن خۆراکی وەرزشەکان ئێستاکە لە هۆڵ وەرزشەکان و دوکاندار هەیە لە بازار دایانەوە ئەمە شتێکی نوێ لە بۆ شاری هەولێر ئەمەش هەتا لەسەر ئاستی کاک دانا دەمێ هەر لەسەرەوە زیاتر ڕابوەستم ئەو شتانەی کە لە هۆڵە وەرزشیەکان دەفرۆشرێتن و دەتوانین بڵێین بازرگانی پێ دەکرێتن لە مادەکان لە دەرزی و زەبەخش و لە ئەو بابەتانەی کە لە هۆڵەکان چەند ئەگەر پۆلێنێکی بکەین وەروە چەندیان یاسایی و تەندروستن و چەندیشان ڕێگە پێنەدراون. خۆی دیسان دێتۆ سەر بابەتی بازرگانەکە کەو خەڵکی دیکە دەڵێ هۆل وەرشی دادەنێم ئێمە کە ئەو پێوەرەمان هەیە دەڵێن دەبێ ڕاهێنەرێکت لەگەڵ بێ ئێمە گەو پێوەرە نەبێت ئێمە بەداخەوە تووشی کارەساتێکی یەکجار زۆر دەبین هەر کەسێک هەڵدەسێ هۆڵێک دەکاتەوە زەفەر لە هۆڵەکەی تر ئەداتن زەلە لە وەرزشەکەی دەداتن ئەو ئێستا تەماشاکە لە هۆڵەکە مەسەن 100 200 نەفەرێکی تێدایە دەڵێ دەبێ ئەمە مانگانە چ قازانجێک هەڵبگرێت ئەوەی کێ ئەمە کەسی بازرگانەکەیە کەسی بازرگانەکە دێ مەسەلە بە ملیۆن دۆلار بە بە نیو ملیۆن دۆلار هۆڵێکی زۆر بەهێز و زەبەلاح دادەنێت لەوەی هۆڵە بچووکانە ناو ببات یعنی خۆی فکرەی دانانی بازرگانەکەی ڕۆحی وەرزشی تێدا نییە ڕۆحی بازرگانی تێدا لەناو بازرگانیش وابزانم لێرەش ئاستی وژدان کەم دەبێت زۆر بۆ داگرتنی ئەوەیە کە من بمەوێ ڕزقی ئەویت کە ڕاشێت کە بوێت ئەوکو بڵێ مشتریەک ڕابچێت چونکە ئێمە لێرە کە ڕاستە ئێمە ئەو هۆڵە وەرشانەکە کە تۆ هەموو کەسی دەتوانم 65 تا 70 من لە هەولێر 60 تا 70 بلێ 75 حەق دەدەم دەلێم ئەوانە خۆیان وەرزشوانن بەڵام بەشێکی هاتووە وەرزشوان نییە هاتووە ئێمە ڕاهێنەرێکمان لەسەر فەرز کرد بە ئیجبار گوتمان دەبێ ڕاهێنەرێکی باوەڕپێکراوی یەکێتیەکەی ئێمە لات کار بکات ئەگینا ئەوانە خۆیان بۆ خۆیان ئەکەنەوە ئەوجە دەچنە بابەتی ئاقاری تێکەڵاوی ئافرەتان دەکەن لەو بەشەدا دەچنە بابەتی ئاقاری فرۆشتنی دەرز و زەبەخش کە ئەمە گەورەترین کارەساتە کە لەو یاریەی لەکەداری ئەو یاری دەکەن کەوا ئێوە دەرز و زەبەخش بەکاردن ئەوە ئێمە نین کەسی وەرزشوانی ئەسڵی ئەو ئیشە ناکات لە سومعەی وەرزشەکەی و لە سومعەی خۆی نادات بەڵام خەڵکێکی بازرگانێ بەڵێ دێ ئەم ئیشەش دەکاتن و لە هەمان کاتدا دێ بەشی تر داتە ناو هۆڵ وەرزشەکەوە مەسەلەن مەساجی دادەنێت ئێمە مەسەلەن لیژنەیەکی لە محافزەمان هەبوو سەردان هۆڵە وەرزشیانەمان دەکرد لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان تەندروستی و مەسەلەن بەرگری شارستانی بوو بڵێن ژینگە بوو بڵێن زۆر بەشەکان تیمان کاک دانا سەردانی زۆر هۆڵتان کرد هۆکاری داخستنی زۆر هۆڵ داخران هۆکاری چوار ساڵ ئێمە لەو لیژنەکە دامانە لە زمانی مەسەلەن بڵێن والی پێشوو کاک نەوزاد بۆی کە بە چاودێری هۆڵەکان بکرێن لە لایەنی کانی خۆیان هەموودا مۆڵەتی خۆیان نەبێت بەڵێ مە زۆر هۆڵمان داخست هەشت هۆڵی وەرزشی لە ساڵانی 17 ساڵانی 2017 و 2018 ئێمە داماخست. لەوەی کە مەسەلەن ممارەسەی ناشەرعی لێ کراوە بە بەڵگە هەبوو لە دەستمان دەرزی فرۆشتن بە بلێن بە لافاو لەناو هۆڵی وەرشەکان ئەمە بە علاگە دەرزی بە وزەبەخشمان گرتووە کە ئەمە بۆ هۆڵی وەرشی دانەندراوە ئەمە بۆ وەرشوان دانراوە بۆ نەخۆش دانراوە بەڵێ لەوێ مەسەن کارەبای دەستکای کارەبای کردووە کارەبا بە غێر ناشەرعی ڕایشاوە لە زۆر بابەت تکە تەنها مەسەن بەس بە وزە بەخش نەبووە خۆراکی بەسەرچوو لەناو هۆڵ وەرشەکان دەگیرا پیسی و خراپ نە خراپی هۆڵەکان چاوای کە دێن هۆڵی وەرشی دادەنێن ئەوەی جار دێ زۆر بە مەزبوط ئیشەکە دەکات بەس دوای سەر بەسەر ئیشەکە تێگەدات یان سەر دەباتە عقار ئیهمال لێ دروست دەکات ئێمە بەر چاودێری ئەو پرۆژانە بووین دەمان گوت دەبێت ئەو هۆڵانە ئاگادار بن نەک بەس یاری لە جوان لە گشت یاریەکان دەبێت ئێمە چاوپۆشێک یاخود بڵێن قەزم چاودێرێکیان لەسەر هەبێت کە بزان لە هەموو ڕۆکەوە تەندروست بوون لە هەموو ڕۆکە ئیشەکی باش لە وەکو پێوتم گوت 130 140 خەڵکی بازرگان هاتووە بازرگان بە هەموو نەوعێک هەوڵ دەدا بۆ کۆکردنەوەی پارە. ئێمە مەسەلەن بابەتێکی تێ شایستەی نایتە ناو یاریەکانی هۆڵە وەرزشەکان داخراوەکان بابەتی تێکەڵاوی مەسەلەن لە ڕووی مەسەلەن ئافرەت لەگەڵ پیاو لە یەک کاتدا وەرزش بکات ئێمە وانە مەش عەینەن زۆر غەرامەمان زۆر لەسەریان داناوە زۆر مەسەلەن گومرگیان زۆر زیاد لێ دەسندرێت با وای مەوا بڵێن بڵێن زەریبەیان زۆر لێ دەسندرێت کەوا لەبەر ئەوانە ئەو بابەتە ئەو ئیشە نەکەن لەبەر لەگەڵ جارێک کەلتوری ئێمە نەگونجاوە. لە ڕووی یاساییەکەوە دروست نییە کە کاک خۆی دانەکە وەکو لە ڕووی تێکەڵاو بێتن؟ یاساییەوە ئەمە یاسای یەکێتیەکەمان داندراوە ئێمە کە گوتتمان تێکەڵاوی دابندرێت تێکەڵاوی شێوازەکەی لە هەندێک مەنتقەیە لە شاری وەکو شارۆچکەی عەنکاوە ئەوان لە ڕووی دوینەکە و کەلتورەکەیان تا ڕادەیەک ڕێگا پێدرێ بەڵام لە ناو عەنکاوە دەرچووە تەشەنەی کردووە بۆ ناو شاری هەولێر ئەی لە سلێمانیش عەینە بە هەمان شێوە هەیە لە دهۆکیش بە هەمان شێوە هەیە هاتووتە ناو خەڵک ناو خەڵک تەمەک ئێمە هێشتا لەگەڵ ئەوەی دانین قورسە. بەدەر لەو لایەنەیان وەکو کاریگەری وەکو ڕاهێنەرێک پێت وایە کاریگەری دەبێتن لەسەر بەتەکید هەتا جەستە و هۆرمۆنەکانیش؟ بەتەکید هاتنی مێیەک لەگەر نێرێک لەناو هۆڵێکی وەرزشی داخراو هیچ فکرێک ناگۆڕێ کە بڵێ ئەگەر من لەگەر نێر لەگەڵ مێ وەرزش نەکەم یانی من لەگە ئافرەت ئەگەر وەرزش نەکەم لە شولارم گۆڕانکاری پێ دەکرێت من هیچ پەیوەندی بەوەی دانیە بەڵکو بالعکس لەشم بەرەو پێشیش ناچێ من ها فکر و فەکرێ و ئێمە بە واقع قسە بکەین ئێمە لەسەر ئاستی شارەکەمان گەنجمان تاکو ئێستا مەسەلەن لە ڕووی ئافرەت لە ڕووی مێینە بە گشتی سەر ئاست شەقەوسە بڵێ کەمێک لاوازین یانی بۆ ئافرەت زیاتر ئەم ئافرەتانش کە دێنە هۆڵ وەرشەکانش بەداخەوە هەمووی ناو شاری هەولێر نین بیانین بەڕاستی بیانی مەسەلەن لە شارەکان دی هاتوون لە شاری مەسەلەن سووریا هاتیان لە تورکیا هاتووە یان لە ئیران هاتووە دێنە ناو هۆڵ وەرزشانە کارێکی وەرزشی دەکات لە خۆی کە بە حساب من وەرزشوان بەڵام وەرزشوان نییە بۆ ئاقاریت کە دەڕوا ئێمە ئەوانەشمان زۆر هەوڵدایە کە کۆنترۆلی بکەین ئێمە دەتوانن سەر ئاستێک بەدەست بژمێن چەند هۆڵێکمان هەیە ئەو بەشانە کە تێکەڵاوی بەکاردێنن کە لە تێکەڵاویەکانشیان بابەتێکی مەشاکل یەکجار زۆری کۆمەڵایەتیان هەیە و بابەتی مەسەلەن لە ڕووی دین و شەرعەوەش ئەمە تاکو ئێستا بە گشتی ڕێمان پێ نەداوە بەڵام ئێمە زەریبەمان زۆر داناوە مەسەلەن کە هۆڵێکی وەرزشیەوە لە هۆڵی وەرزشەکە وەکو چێتێکی خۆم باس کەم لە هۆڵێکی وەرزش وەرزشی مەسەلەن ئێستا لە هۆڵی دانیشتن ئێرە بە مەتر ڕوبع مەسەلەن 1000 دینار دەداتە حکومەت مانگێ دەکات 400 هەزار دینار ساڵێ لە ساڵێک 400 هەزار دینار دەداتن ئەگەر پاڵەوانتی بین بالعکس پارەش پێدرێ بەڵام کابرای تێکەڵاو نەخێر 10 هەزار دەداتن یان ئەگەر بێت تۆ لە ساڵێکی ئەو دەکات 4 میلیۆن زەریبەی زۆر لەسەر دابنێ کە ئەو ئیشە نەکات سەحب کاتەوە چەند کەسێکم بەدەست دەژمێردن یانی دەڵێم بابەتی وەرزشی مەچووتە بابەتەوەی کە وزە بەخش بفرۆشێت بۆی بازارێک دروست کاتن بابەتی مەچووتەوەی مەسەن تێکەڵاو دروست کەم خەڵکی بەشکم زیاتر ڕاکشم و فعلا ئەوش سەری گرتووە یانی زۆر جار یاریزانەکانی خۆمان ئەبین لەو هۆڵانە بۆچی هاتی هەڵدێ کاک دانا من هاتوومە لێرە خۆشتانە لەگەڵ ئافرەتێک بۆ خۆم وەرزش دەکەم گەنجێک ئەڕوا بۆ عقارێکی تکەم فعلا بۆ وەرزشکردن نییە بەڵام ها ئێمە بە بەڵگە لامانە بۆ وەرزشکردن نەبوو بەڵام بۆ ناسینی ئافرەتێ ئافرەتەکەش خەڵکی ئێرە نییە دەی دێ وەکو عین بەداخەوە باسی کەم هۆڵی وەرزشی ئێمە ئەمە شوێنێکی خاوێن و پاک بێت بۆی کە وەرزش و تەندروستی خەڵک باش کەن نەک بەکاربێت بۆ ئیشێکی تر ئێمە تاکو ئێستا دژایەتیمان کرد تایبەت بە خۆشم دژایەتی ئەو پرۆسەیەم کردیە کەوا لە ڕێی تێکەڵاوی من حەز ناکەم هەر کەسێک ئێمە لێرە سێ تێداین بەشی ئافرەتانمان هەیە لە 98 هۆڵی 92 هۆڵی وەرزشی پیاوانمان دانا 98 هۆڵی وەرزشی پی ئافرەتانمان دانا کە ئەو کاتی هۆڵمان لە تەیراوە بوو لەوێ دامانە گۆتە وەرزش بۆ ئافرەتان نابێ عەیبە گوناحە و شتیوانیە بابە شتیوانە بە ئەمە دوارەمان شکان ئێستا دەڵێم تەتوان بلێم ئافرەتەکانشمان شان بە شان پیاوەکان ئەوانش وەرزش دەکەن چونکە ئافرەتیش پێویست بە وەرزش هەیە هەرەو نیە بەس پیاو پێویست بە وەرزش ئافرەت لە بای دەرونیەوە لە بای قەڵەوبوونی لە بای مەشاکل تەندروستی لەشیوە فە پێویست ئافرەتیش وەرزش بکە بەڵام ئەوان بە هۆڵێکی جیا لەگەڵ ڕاهێنەرەکانشان هەر ئافرەت بەڵێ کاک دانا کاتمان کەم ماوە دەمەوێت زۆرتر پرسیارەکان ینی وەڵامی هەبێتن کاک چالاک ئەو خۆراکانەی کە لە هۆڵە وەرزشیەکان دەفرۆشرێتن تا چەند لە ڕووی یاساییەوە شێوازەکەی چۆنە واروە پرسیاری دومیشم دەمێ بە شێوەیەکی کورتتر جواب دێتەوە ئەو کەسانی کە سەردانی هۆڵەوەشیەکان دەکەن بە چ مەبەستێک سەردانی دەکەن ئەنی چەند چینێکێ دەمێ ئەگەر ئەو چینانە بە کورتی باسی بەخۆی سەبارەت بە ئەو خۆراکە وەرزشیانە کە دەفرۆشن خۆراکی وەرزشی دەکرێنە چەند بەشێک. بەشی یەکەمیان کە ئەو خۆراکە وەرزشیە کە لە ژێر سیستەمی تەندروستیەوە داندرایە مەسەل ئەو خۆراکە وەرزشیە پرۆتینەکانە کە ئەو پرۆتینانەکە هەتمان لە دانەوێڵە وەردەگیری هەتمان لە شیری عیوان وەردەگیری هەتمان لە گۆشتی ئاژەڵ ئەوانە وەردەگیری ئەوانە لە ژێر تەندروستیەوە دادەندرێتن بەس کو لێرە مادەکە بەسە نەچووبی و کاتەکەی خۆی و ئەو ڕاهێنەرەی کە دەیداتە ئەو یاریزانە یان ئەو یاریزانەکە بە پێی جەستەی خۆی بی ئایا چ جەستە ئەو پرۆتینێک کە بەکارێن لۆ چ جەستە چیە هەموو یاریزانێک پێویستە کاک چالاک هەموو یاریزان بەخۆی بە پێی کاتە بە پێی ئایا ئەو جەستەیە کە دەیەوێ مەسەلەن یاریزانمان هەیە گەشەی سۆر سەریعە خواردنی مەزبووتە کاتی خەوی مەزبووتە ئەوەی پێویستێکی ئەوەندە بە پێویست پێداویستە خۆراکیەکان ناکات کە ئەمە یەکەم سەر وەکو بە شێوەیەکی بازرگانی بری وەرە ئەوەی بکڕە وەرە ئەوەی بخۆ وەرە ئەوەی بخۆ بیکەنێ بارەی بازرگانیەوە ئەو جەستەیە بەخۆی دایم لە گەشەدایە ئەوە لەوێ کەچێک کە پێویستی پێبیتن ئایا سەتا چەند پێویستی چ مەوادێکی پێویستە ئیلا پرۆتین نیە چەندین خۆراکی وەرزشیمانەیە سەر هەریەکێ لۆ بەشێکی بەکاردێتن ما بەشی کەشمانەیە کە غیر ناقانونیە بەدەری مامۆستادانە کە خاڵەکەی دەستنیشان کرد وەکو هۆرمۆن هۆرمۆن لە بۆ هۆڵە وەرزشیەکان نەکرێ ئەم بێ بارزگانی پێ بکە لە بۆ نەخۆش کرێ توکە دەی لێرە بەکاری دێنی دەرێ و یاریزانەوە جستە و یاریزانە چی بەسەرێ و لە ڕووی کابرا تەمەشای شێوەی هەیکەلی دەکات شێوەی body دەکات ئایا جەستەشی جوان نازانین لە دیوی ژۆرێ یاریزانە کاول بووە لە ڕووی جەرگەوە لە ڕووی کلیەوە لە ڕووی مەعیدەوە سەرەتای هەمووشی لە ڕووی دەرونیەوە عساسیە زیبکێ چەندین تووشی چەندین نەخۆشی دەبیتن زەرێژی گەورە لەو یاریزانە دەدان ئەوجا بە شێوەی جەدوەلێکی جوانیش نایداتەوە هەمان کات لە هەمان کات ئەو ئەو پرسیاری دووەمیشت کە ئەوانەی کە سەردانی هۆڵە وەرزشیەکانە بە چ مەبەستە هەر کەسێ بە شێوەی مەبەست بەس ئەم لێرە چەند خەدەکەمە چەند خاڵک کورتی کەینەوە یەکیان کە پێم گوتن خولیا ریاضەکەی عەز لێ بتە بەشداری پاڵەوانێتی بکاتن ببتە کەسێک کە خزمەتی وەرزش بکاتن هەندێکمان هەیە وەکو مۆدێرن دێت دەوێت مەسە جەستەی خۆی جوان بکاتن و خۆی وەکو ئەوانەی کە فلیم دەردەینن مەسە دەرهێنەرەکە ئەمە ئەو مومەسیلەکان کە تێدا بەشداری دەکەن جستیان و چوان لێکەن ئەوجار لە ڕووی سێمیش لە بۆ نەخۆشی دێ هەیە دەکە نەخۆشی دەستنیشان نەخۆش مەسە چارەسەری نەخۆشی ئەم لەو سێ خاڵە کۆی دەکەم و خاڵی کە شێ بەرێ بەس ئەو سێ خاڵە سەرەکینە لە بۆ جەستەی خۆی لە بۆ خولیای وەرزشەکەی خۆی هەیە لە بۆ تەقلیدکردنەوە وەکو مۆدێرن دێ هەشە لە ڕووی تەندروستی وەکو چارەسەرەوە دێ. کاک چالاک بەدەر لە ئەو کەسەی کە دێت سەردانی هۆڵەکان دەکاتن ئەو پێویستیانەی کە وەکو جەستەی پێویستی پێوێتی دابین دەکات لە هۆڵەکان بەڵام خەو و خواردن تا چەند کاریگەری دەبێتنە سەرەوەی جەستەیەکی تەواوی حازری هەبێ بۆ ئەوەی دەستەی گەشە بکات. بەخۆی ئەو یاریزانێک کە یاری ئاسن دەکەن کۆی گشت یاریکەم بەزەمەوە سەبارەت بە یاری ئاسن قسە دەکەین پێویستە هەشت سەعات خەو بکە کە هەشت سەعات خەو دەکە هۆکارەکەی چییە GH لە مێشکی growth hormone ئەو جەستەیە کە لە مەسافەی ئەو هەشت سەعات کە خەو لە شەودا دەکاتن دەتانی شەش سەعات لە شەو بیکاتن دوو سەعات لە ڕۆژ بیکاتن باشترین وەخت مەقسەد نەگەیشتە سەعات 12 بنویتن تا سەعات شەشی بەیانی ئەگە پێی بکرێ بتانیتن لە پاش سەعات دوازدەی نیوەڕۆ لۆ هەتا دووی نیوەڕۆ بتانی سەعاتێک دوو سەعات بنوی زۆر زۆر باشە لۆ جەستەی ڕێز دەبتەوە ئەنزیمەکانی جەستەی و ئەو خانانەی مان ئەو ڕیشاڵانەی ئەو ماسولکانەی کە ئازاری مەس لە ڕووی وەرزشکردنەوە چارەسەر دەبیتن گەشە دەکاتن ئەو وەکو خەو خەو ئیسفادەی زۆریە لە هەما بابینە خاڵەکەیت کە خواردنە یاری ئاسن پەیوەستیی زۆر ڕەبتێکی زۆر بەهێزیە لەگە خواردن چکە جەستەی تو ئەتو دەبی هەموو ئەنزیمەکان هەموو مادە خۆراکیەکان هەموو پرۆتین هەموو ئەنزیمەکانت هەبیتن ئەوجا هەیە جەستە دروست دەکەی دەست دەبی لە ڕێی خواردنەوە وەریگری یاریزان هەیە دێتن دەرێ خواردن مەزبوط نییە غەڵەتە ئەتو ڕۆژانە کە یاریزان پێویستت بەلایانی کەم شەش وەجبە نان هەیە شەش ژەم هەیە لەو خۆراکە مەسە بە پێی جەدوەلی دادەندرێت ئایا ئەوەی کە کێشی بەرز دەکات ئەوەی کە کێشی دار ئەوەی کە چارەسەری سروشتی وەردەگریتن لە بۆ نەخۆشی ئەوانە هەموو دەبی تەنزیم بکرێت سەتا 75 وەرزشکردن لەسەر خواردنە ئەتوو کە تەنزیمی خواردن نەبوو جەستەیەکی جوانت نابی جەستەیەکی پێشکەوتوو دەبی زۆر زۆر یاریزان ئیهتیمام بە خواردن بدا و ڕێکخستنی ژەمەکانیان لە چ کاتێک وە کوو دەیخوا و چش دەخوا چەندیش دەخوا. کاک دانا دەبینین لە ئێستادا زۆربەی یانی ئەو هۆڵە وەرشیە نوێیانەی کە دروست دەکرێتن زۆربەی مەلەوانگەی لەگەڵدایە ئایا مەلەوانی تا چەند پەیوەندی بە یاریەکانی هۆڵە وەرشیەکان هەیە واروا تا چەند پێویستە؟ بە تەئکید مەڵەوانگە زەڕوڕە لە بۆی کە ئەگەر هەبێت و نەک بەس مەڵەوانگە هەموو یاریەکان پێکەوە کۆ بکرێنەوە. هەبن پێکەوە یاری کەن زۆر باش بکەم یاری فنون قتالی سوودێکی خۆی هەیە یاری لەش جوانی ماسولکەی سوور بەکاردێن لۆ بەهێزکردنی ماسولکانیتی مەڵەوانگاش بۆوانی کە زۆر چارەسەری سروشتی وەرەگرن یعنی مەڵەوانگا یەک لەو یاریانەیە کە توان ئێمە بڵێن لە توان لە هێز لە ئاسنەکەش بەهێزترە لەوەی کە بتوێ لەش و لارت بەهێزتر کەی لە ڕووی مەناعی لەشتەوەرە لە ڕووی ناوبردین چەوری سوتانی کالۆری زیاتر لە مەلا دەتانی بکەی بەڵام ئێستا مەلەکە زۆر هاتە ناو بواری هۆڵی وەرزشەکان کە دەیکەن بە دوو بەش و سێ بەشی مەڵەوانگە بەڵێ زۆر زۆر بەسوودە لەوەی کە بەس تەنها تۆ بەس ئاسن نەبێت چونکە لەگە ئاسن دەبێت تۆ مڕۆنەشت هەبێت لە مڕۆنە مەسەن گەمە ئێستا زومبا و ئاوروبیک و ئەو یاریە هەواییانە ئەمانە بە یاری cardio حسابە ئەمانەش دەبێت کات خۆ ئەمە نەبوو یان کات خۆ مەسەن مەڵەوانگە دەیانگوت نەچێ مەڵەوانگە یان نەچێ ڕانەکەی یاخود زومبا نەکەیت دوای لەش و لار لێرە لە ماسولکاندا قەبارەیان دێتە خوارەوە زیاد ناکا ئەمەیان ئەسڵ و ئەساس یاخو مڕۆنەیان نەبوو یان تۆ کاتی ساڵان هەفتە کەسێکت گاز کرد با لە یاری لەش وەکو شتێکی بەرد دەجولا وەکو ئینسانێکی ئالی دەجوراوە ئێستا نەخێر یاری لەش جوان بووتە یاریی مڕونەی زۆر تێدایە یاری زومبا زۆر دەکرێت باڵە زۆر دەکرێت و مەڵەوانگە مەلەکردن دەتوان بلێم هەموو ماسولکانی لەشتدا لە یەک کاتدا بەکاردێن هەم بتەوێت لە بۆ سوتانی چەوری زۆر زۆر بەهێزتر هەم بتەوێت لە بۆ کردنەوەی قەفەس سەدر بتەوێت ئۆکسجین زیاتر ڕاکێشیت ئەمەیان کە زیاتر توان بلێ مەڵەوانگە ئەو بۆ ئەو کەسانەشە چارەسەری سروشتی وەرەگرن زۆری وای مەسەن دکتۆرەکان ئەنێنە لامەوە کە ئەژنۆیان مەسەلەن تووشی کێشەی پچران بووە عملیاتیان بۆ کراوە یاخو مەسەلەن فەقەراتیان تووشی ئینزلاق و غضروف و بابەتانە دیسان لە ڕێگای مەلە یەکەم جار دەست پێکرد لە شەپۆلی ئاو بەهێزن. بەڵێ کاک دانا هۆڵ پێشتر چەند شتێک باس دەکرا کە چەند یارییەک لەگەڵ یاری لەشجوانی و هێزی لەشوانە تێک دەگیرێتەوە ئایا ئەو کەسێک کە بۆ نمونە یاری تۆپ پێ دەکا یاری بالە دەکا یاری باسکە دەکا تێنس دەکا دەتوانین بڵێین تێک دەگیرێتەوە لەگەر هۆڵەوەشەکان یاخود هەر پێویستی بەوەیەکەوە یاری ئاسنیش هەر ئەنجام بداتن تاوەکو جەستەی بەهێز بێت. خۆی تەندروستیان ئێمە دوو شێوازی خورۆکە لە لەشماندایە خورۆکە سوور و خورۆکەی سپیمان لە لەشدایە ئەمانیان تەواوکەری یەکن ئەمە سپیەکە بە جارانی زۆر ئەو ماسولکەی ئیش دەکاتن کە وەکو تۆپی پێ و بالێ و یاریەکانی کە هەوای پێ دەڵێن ئێمە لەگەڵ لەش و لاری خۆی یاریەکە ڕۆژان ئەڕوات بەڵام لە ناو یاری لەش جوان نێخۆ بە سقل بە ثقل پێ دەکە وەکە خورۆکەی سوورە خورۆکە سوورە دەبێت تو وەزن باوێ سەرێ کێشی باوێ سەر ماسولکەی ماسولکە بشێوێنیت ماسولکە وەکەی قەبارەی زیاتر بکات چە ماسولکە هەموو کاتدا تو هەر بینی دەست بینی بە بەم شێوە نا دەبێت کێشێک باێ ناو دەستت ئەمڕۆ گۆڕانکاری بە کێش بکەیت ئەو ماسولکەیە شێواندنێکی پێ دروست دەکرێت و قەبارەکەی زیاتر دەبێت پێویستی بە خواردن نووسنێکی باشە ئەگە تۆ قەبارەی ئەو ماسولکانەی کە دەبین مەسەر ناو هۆڵ وەرزشەکانی ما ئاسن ئەنواع کێشی هەیە ئەمە بۆ کێش دانرا بۆ مەسەر نەگۆترا لە 10 کیلۆ زیاتر تحکم پێ نەکرد نەخێر حکومی پێدا تا 140 کیلۆ تا 150 کیلۆ تا 200 کیلۆ یعنی قەبارەت یاخو بڵێ ماسولکەی لەشی ئینسان خوا وای دروست کردووە زۆر زۆر بەهێزە چەند بتوانیت چەند بتوانیت تۆ قەبا وەزنی ماسولکە قورس کەیت لە ڕێی ئاسنەوە زیاد بکەیت ئەو قەبارەی ئەو ماسولکە ئەوەندە زیاتر خۆی بەهێزتر دەکات ئەوەندە زیاتر خۆی گەورەتر پێشان دەکات کە بتوانی دژایەتی ئەو ئاسنە بکات یاخود ئەو وەزنە بکە کە ئەو کێشە بکەیتە سەر ئەو ماسولکە فە پێویستە هەموو یاریەکان پێشان دەیانگۆ یاری سێحەمەدان یاری دایکە بەڵام دەتوانم لەم ئێستا یاری دایک یاری لەش جوانی یاری ئاسن یاری ئاسن یاری هەموو یاری یارێکە هەموو یارێک پێویستی بە یاری ئاسنە یاری ئاسنش پێویستی بە یاریان وان هەیە مەسەڵەن ڕاکردنە یا بلێ مەلەکردنە یا تۆپی پێیە نابێت یاری لەش جوان بستە نام یاریان لە بۆ لەش و لای دادەبەزە نەخێروانە ئەتوان بڵێم ئێستا یاری لەش جوان ئەتوانێت یاریزانێکی لەش جوان لەگە یاریزانێکی تۆ پێ یاری بکە لە یاریگاکە زۆر زۆر بە ئاسان. کاک چالاک کۆتا پرسیارم تەمەن تا چەند کاریگەری هەیە لەسەر ئەو کەسانەی کە سەردانی هۆڵە وەرزشیەکان دەکەن؟ بەخۆی تەمەن کە لە قەدیم باسیان دەکرد دەیانگوت تەمەن لە ژێر 18 ساری ناتانی بەشداری هۆڵەکان کا بەرام ئەو بیر و ڕایەکی زۆر زۆر هەڵە بوو لە سەردەمی ئێستا کە 2020 و کە زۆر زانست پێشگەوتووە لە ڕووی پزیشکی و لە ڕووی هەموو بوارەکان و زانست پێکەوتووە تەمەن هیچ بەرگریە هیچ ڕێگرێک نییە لە بۆ وەرزش بگرە زۆرترین و باشترین ئیسیفادە لێ دەکەم مەسە وەکوی ئەوەی کە لە ژێر تەمەنی هەدە ساڵیدایە کە دێتن سەردانێکی هۆڵ دەکەن هەر وەرزشەکە کە دەکاتن ئەو دێت بگرە گەشەی جوانتر دەبیتن و خاوەن جەستەیەکی باشتر دەبیتن کە ئێستا لۆن من ئەم سەبارەت بە هۆڵی وەرزشی قسە دەکەم کە یەک لە خوار هەدە ساڵیەوە دێتن ئەمە لێرە خواردنەکان لۆ ڕێک دێخین ماسولکە لۆ بێزنگ وەدەکەی ماسولکە لە ڕووی شکستەوە شکست نینیتن بەرەو پێش بچین کاریگەری دەبی لەسەر جارێ زوو بەژن هەردانی لە ڕووی دەرونیەوە لە ڕووی جەستە لە ڕووی هێزی جەستەییەوەش هەمان کات لە شوێنە خراپەکانیش بە دوور دەکەم ئێستا گەنجەکانی ما ئەوانەی کە بەشداری ناسنە هۆڵەکان تەمشایان کە زیاتر تەمشایان بڕۆ فرانە جێ فرانم ئەو هەم کۆی گشتی جێیەکان باز دەکەم نامێ ناوی جێیەکان دەستنیشانکەم بەس کە کاتێک دێتە هۆڵە وەرزشەکان دوور دەکەوتەوە لە خراپە لە شوێنی خراپ بگرە ساعتەکی جوان و بەژنیشی باشتر گەشە دەکاتن و. توش تووشی هیچ هەڵەکیش نابیتن لە هەمان کاتدا ئێستا لە ڕووی زانستی جیهانیەوە کە باز دەکەم لە تەمەنی بالغ بووندا هەیتمان مەسل لە ئێستا لە هەندە وڵات یان لە هەندە یاریمان هەیە لە خوار تەمەنی بالغ بوونیشدا کە دێنەوە یاریە دەکەن ڕێگە پێدراوە زۆر زۆر ئیسفادە و پشتگیریشیان دەکەن کە لە خوار تەمەنی 18 ساڵی بێن یاری بکەن چونکە ئەنجامێکی باشتر و دەستکەوتێکی باشتر بەرزن لە هەر بوارێکی وەرزشی تریش. سپاس دەکەین. زۆر سپاس کاک دانا جومعە ڕاهێنەری نێودەوڵەتی و کاک چالاک حوسێن پاڵەوانی هێزی لەش. حەزمان دەکرد کات زیاتر بایە چونکە ئەو بابەتە بەڕاستی زۆر هەڵدەگرێتن پرسی زۆری لەسەر دروست دەبێتن بەڵام کاتەکەمان کەم بوو هەر ئەوەندە دەرفەت بوو خۆشەویستان سوپاس بۆ بینەریتان هیوادارین لە دەرفەتێکی تر بگەڕێینەوە بە سەردانێکی تری مەدانی کێشە و بابەتەکانی تری وەرشی دەنگ ڕووماڵ بکەین و باسی لێوە بکەین سوپاس بۆ بینەریتان تا دەرفەتێشتر خواتان لەگەڵ.